دایک و باوک هەتا لەدەست دەرنەچن قەدریان نازانین، بەس کە لەدەستمان دەرچوون دوای ئەزانین چیمان لەدەست داوە. نووری باریکەیی خوا لە گوناحی خۆش بێ لە شریتێک لە شریتەکانە ئەڵێ ئینسان بە گەورەییش ئەگەر باوکی بمرێ یەتیمەکەوێ. زۆر ڕاستەکە ئینسان حتا گەورەیش بێ باوکی بمرێ یعنی سبحان الله یەتیمەکەوێ. باوەڕ بکەن هەتا باوکت ببێ هەستەکەی بارت لەسەر سووکە، هەستەکەی بەس کە باوکت مرد هەستەکەی کۆست کەوتووە. طبعا دایکیش زیاتر، دایکیش زیاتر. بسڵمانێکم بینی تەمەنی 70 ساڵە بوو، دایکی مرد. طبعا پیاوەکە ئەهلی مزگەوت بوو، هەر وەک مامە حاجی نووری وەک ئەماناوە الحەمدولله ئەهلی دیانەت و ئەهلی مزگەوت بوو. کە باوکی مرد دایکی مرد باوەڕ بکەن وەک مناڵ بۆ یەگریە. چۆن مناڵ ها عمری 10 ساڵ بێ و دایکی بمرێ، وەک مناڵ بۆ یەگریە. ئیتر منیش دوای ئەوەی کە وتاری سەر قەبران و ئەمانەمان کرد و دوعای خێرمان بۆی کرد و دەستیم گرد و خەڵکەکە بڵاویان کرد، دەستیم گرد وتم مام حاجی صلوات لەسەر پێغەمبەر بدە صلی الله عليه وسلم. تر من مەسیری کشنەوتی مامۆسا هەر خەریکە گیان دەرەچ جا بالفعل براینا دایک زۆر عزیزە. من دایکم 35 ساڵ زیاترە شی حاڵەتێکی نفسی وەمان هاتۆ وەزعی تێک چووە. تەنیا گوڵی باخی ئەوینم دایە ئەی بۆڵبوڵی گوڵزاری ژینم دایە تەسکین دەری زام و برینم دایە پیشان بەری ڕێبازی دینم دایە چی بڵێ لە وەسفی تۆدایە بە سەد مەسنەوی وەڵڵا کۆتایی نایە چی بڵێ لە وەسفی تۆدایە بە سەد مەسنەوی وەڵڵا کۆتایی نایە. خوای تەعالی ڕەحم بە دایکی کشمان بکە.